ورکشاپەکە ئاشنابوونی خوێندکارانە بۆ کاروباری پەرستیاری. خوێندکارانیش ورکشاپەکەیان بە گرنگ وەسف کرد و هیوایان خواست ئەم جۆر ورکشاپانە بەردەوامی پێ بدرێت. بەمەبەستی ئاشنابوونی خوێندکارانی دواناوەندی بۆ کاروباری پەرستیاری، ئامادەی پەرستیاری کەرکووک بە هاوکاری بە ڕێبەرایەتی گشتی پەروەردەی کەرکووک ورکشاپێکیان بۆ دەرچوانی چەند دواناوەندیەکی کچان ڕێکخست. ئەم ورکشاپە پێناومانەتە کایەوە بۆ ئەوەی کە قوتابیانی خوێندکارانی دواناوەندی ئاشنایی بکەین بە کاروباری پەرستار لە ناو هینەکەمانی ئاعدادیەکەمانە. وهم اما وكو بيروي شي صالانا لغر باريو باريتي بيروردا هم صالك سن قطاب خانيك حلب زيرتن بووي بينير وسردان يمكن امس امرو اما يكم هاتني انا بنزرد ام صالوا ولو هرسنك بناية كمان بسويش موقت مليرة يعني تك بناية كمان تعميري تدا يستاك حاليا تواني من وكوبلي بيسانغاي شي بتسوكو تن سمينار كيان بو آماده بكينو بو يان باس كين لسر ناون دي كمان سيتيا و سيتيانيا خند كارانو همو كتن تك خند كاراني كورمان نماو استاكا درجات اعتماد كاتا سرو معدلاتاني كبو من تقديم كان انزا هي واهي صالي واهي معدل شست لشست بينز راوستي صالي واهي دابا زيتا بنزا ببي او معدلات اني كبو من تقديم كان بس تن خالي شي قرنقي لنا اويا مادي انجليزي ومادي احيا ابي درزي برز بيتنا او خيرت كاريكا ديت نعمل بو خيرتر اما وكو اداري عدا آمادەی پەرستیاری کەرکووک ساڵانە ئەم خولاکەینەوە بۆی کە تەلەبانی کەوا کچنیان کوڕن تەشجیع بن بۆی بێن نەختی زانیاریان هەبێ لەسەر تەمڕیز لەسەر پەرستار لەسەر پەرستیاری بۆی کە بتوانن یعنی بتوانن کەوەی کە سێ ئامادەی تەواو کەن ئامادەیان هەبێ بۆی کە بێن لێرە تەقدیم کەن و ببنە پەرستار لە نەخۆشخانەکانمان داوام کەن. طبعا آمادەی پەرستیاری چەند جیاوازێکی لە ئامادەکانی تر هیچی لەوانە ئێستا حاڵیان بەس کچ ماوەتەوە، جاران کوڕیش هەبوو بەڵام بەس ئێستا هین کچە. ئێمە ئەو امتیازاتانی کەوا کچەکە ئەو قوتابیانی کەوا دێن بۆ ئێرە هەیانە، هیچی لەوانە مانگانە ڕاتبی مانگانیان هەیە 50000 دینار دانێ، لەوانە سیاری خۆمان وەکو ئامادەی ئەیان بابوو ماڵ ئەیان هێنێتەوە، دانێتر لەوانە وزاری سەحا ملزەمە بۆ کە تەعینیانەکات، هەرکە ئامادەیان تەواو کرد تەعینیانەکات، دانێتر لەوانە ئەگەر دەرەجە بێن نمرەی باش بێن لە سەفی شەش کە تەواو کەن بۆیان هەیە بڕۆن بۆ مەحەد تەواو کەن، بۆیان هەیە بڕۆن کولیە تەواو کەن. من قوتابیانی کەوا لێرەن ئەکید ئیستیفادەیان کرد، ئامانج لەوە بوو کەوا ئەو زانیاریان بدەینێ کەوا ئێمە هەمانە لە پەرستیار بووی کە بتوانن یعنی زانیاریان لەسەر پەرستیار بگۆڕێت. احتمالە چەند کەسێکە بێ بترسێ لە کەلمەی پەرستیاریان پەرستیاری، بەڵام ئەم خولە وای لەم قوتابیانە کرد و لەم خوێندکارانە کرد کەوا هاتوونە بۆیرە بۆی ڕایان بگۆڕێت لەسەر پەرستیار و پەرستیاری. دڵنیام هەنێ زۆربەی لەوانە ئامادەیان هەیە بۆ ساڵی داهاتوو تەقدیم بکەن لێرە و منافەسە بکەن بۆی کە کورسیشیان بەرکێ لەم ئامادەیە. داوای کە هاتم بۆ ئێرە ئێرەم زۆر بەدڵ بوو، یعنی جێگایەکی خۆشە و ئاسانە و لێرە یعنی زۆر شتم وەرگرتووە و ئینشاءڵا بزانم بتوانم بێم بۆ ئێرە. دەستخۆشکارییان لێکەم و زۆر سوپاسیان لێ دەکەم، یعنی بەڕاستی یعنی باش تێگەێنن و شتەکانش لێرە هەموو شتێ یعنی تێگەێنێ. و ورکشۆپەکە کە ساڵانە لەلایەن بەڕێبەرایەتی پەروەردەی کەرکووکەوە ئەنجام ئەدرێت، دوای کۆتایی ورکشۆپەکە و داوامکردنیان لە ئامادەی پەرستاری چەندین ئیمتیازاتیان بۆ تەرخان دەکرێت. لای خۆشیانەوە خوێندکاران ئەم هەنگاویان بە گرنگ وەسف کرد و خوازیار بوون بەردەوامی هەبێت. بەناسایید کەناڵی ئاسمانی کەرکووک. لە چوارچێوەی هەڵمەتی کردنەوەی خولی بەرزکردنەوەی ئاستی زانستی مامۆسایان لەلایەن یەکەی سەرپەرشتیارانی پەروەردەی کەرکووکەوە بۆ مامۆسایانی قەزا و نەحاڵ